بسم اللە الرحمن الرحیم. سەرەتا بەخێراتنی ئێوەی بەڕێز دەکەم، بەخێر بێن لەو گوندە جوانەکەی سەران. وەڵا سەرەتا برێم ئەوڕۆ زبارەی کاک بارزانە خزم و برادری خر کردیتەوە لە گوندی سەران بە هەیە داریە بڕی هەیە کۆمەریەکات دێی دانێت ئەبەو شێوەیە کۆمەر یەکەم هەندێک برادەرە چێشتنەوە هەندێک دار بڕن ئەبەو شێوەیە ینی ئیشەکان هەمە جۆرن. سەرەتا دار بڕەکان داریە بڕن کە داریان بڕیت ئەمەش خرەکەینەوە ینی کۆمەری دروستەکەن یەکجار نەفرەیە چێشتەوە دوسێ نەفەر پاش هەنجینەکە لەناو دارەشی دانێن کەمە پێرێن کاولە دێ پێرن کاولە دێ بەڵێ کنۆرە دانەوەیە و کاولە دێ دانانە و بەێ. کوڕە نییە بۆ خی ئەو بەریمان قەست کردەوە بیشتم لەسەر داڵا لێ نەکەی بە مەشینە. ئێرە گوندی سەرانە ئەوڕۆ زبارە دێیمێ هەموو دۆست و برادەر و خزم و برێم هەمی گوندی سەران و هەمی لە گەرەوە هاتینە لە ڕوانزێ برێم ئێاکوان چروێکەین لۆ دستانێ لۆ عەویانی کاتی بەفر کەت ئەو چروەی ئەدەینێ چونکی ئالک و شتیوە گرانە قەدیم ویانی ئەو کاری هەرەوەزی و زبارە هەر هەبووێ جا ئێستاش دەگە دابی ئەو دەستورەن تێک نەدا ئەمە هەر هەبووە برێم هەر جارێ و مارە کەسێک هەیە برێم زبارێکە هەموو خزم و برادەرە چنە ئاری یاریەک دەکەن بە هەرەوەزی چونچە و ئیشە ئیشەکی قورسە بە دوو نەفەر و سێ نەفەران ناکرێت دەبێ نەفەر زۆر بن خەڵکەکە زیاتر برێن بە ئاژەڵداری و ڕەز و باغشی لێ بەرام ڕەزی دێمی لێیە ئەگە ناوی دیکە زیاتر برێم ئاژەڵداری برێم عەویان و چێر و ئەو شتانە زیاتر خەریک دەبی ئینسان هەر کەسە و برێم حسابی خۆی بکات برێم چەند ماراتی هەیە دەبی ئەو حسابی بکات ئێستا باش لە برێم کاو جۆ و شتیوە ئایدەینی دەگە ئەگەنا قەدیم برێم سارینە دیکە کاو جۆ و شتیوە نەبووە کابرا دەبووە 100 دێ یعنی 100 دێ بەرەو سەری کردبا بەرام ئێستانێکە کەمترە چونکی کاوجۆ شی دەگە ئەدەینێ ئێستانە دێ کەمتر دێیاکەی هەر کاتێ بەفر کەت وەختی بەفر کەت دەگینی نێرە چونکی لەوە ڕشتیوە دیار نە پوش و شتیوە لە عاردی دەبی چروی هەردەین چروی بدەینێ زۆر جار وەیە یەک مەتر بەفرەکەوی دەبی کوتەشی لۆ بشێنین ڕێی لۆ بشێنین زۆر جار 10 نەفەر پێنج نەفەری وانە دێن هەشت نۆ 10 نەفەر ناڵان پاردستانێ جارەکی بەفرەکە زۆر کات تقریبا پێ شەش نەفەر هاتین هەتا بە بەیران ڕێن کردەوە هەتا ئەو نێسکەی هینان ناو دێعاویان. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم. محمد القائد محمد الرائد أحوالي والآدمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم. ئیشی ما ئیش دار بڕینە مەجموعە نەفەرەکن تقریبا چار پێنج نەفەر بە بەردەوامی ئیشیمە دار بڕینە. دار بڕین پێک دێ لە پێنج چار نەفەر یا پێنج نەفەری ئەبنە دەستەک ئەوانە بەس داریە بڕن ئەوێ هەر دار بڕە و مەرۆکەرە چی لە دووە ئەوەی هەر دار بڕە وێ چی لە دووە مەرۆای لە دووەکە دووسێ نەفەریشن تایبەتنە چێشنەوە دەستەی دیالەوانە پێک دێ بەس ئیشی دار بڕین لە هەمووی شا سەختتر و بە زەحمەتترە بەرەوە ئیشەکی بە مەترسیە ئیشەکە جار هەیە داسێ لە خۆ دەن جار هەیە کابرا لە دارێ بەرە بیتەوە کەویتە خوارێ. وەڵی ئەمن مامۆستا لە 94یوە ئەوە ئیشیم لە 94 مندار بووم لەو کاتیوە من لە ناو دیا بەس داردارم بڕێ تا ئێستا لە تەمەنەشی گچکە یعنی تقریبا زیاتر. هات لۆ نێزیکی 27 هەشت ساریە من ئیشی دار بڕین یەکەم بەس ئیشەکە لە هەموو ئیشا نەخۆشترە ئیشە چ بڕەک سەختە بەس ئەوەی ڕابێ لە ئیشەکەی ڕابێ ئیشی دار بڕینە زۆر خۆشترە یعنی ئەوەی ڕابێ ئێستا من ئیشی دیم پێ ناکرێ ئیشی مەرۆ و کێشە و شتیوەم پێ ناکرێ ڕاستی لەبەرەوەی هەر دارن بڕیا دار بڕینەکەن پێ باشترە لە هەمووی. ئەی ئۆمەتێ هەموو دەزانێن مردنێ بە بەشین و گریانی ئێش بێ فایدە وڵا قەبری تارێک ماڵانێ سەیدی عام محمد سەلەوات. ئای لە جەهەنەمێش هانە هانە تێدا مارەکێ و سەرپەنا. ئەویش لە بۆ قاڵبی نوێژ دەکەر و ڕۆژی نەگرانە حەبیبی عالم محمد صلوات. ئایا منە معتبرە لە بەیان بۆ خەبەرە لە جیدا بۆ پێغەمبەرە هەم سەیدە و هەم سەروەرە سەعبی ڕۆژی مەعشەرە حەبیبی حاڵە محەممەد سەلەوات. ئەوە جارەتینە ئاری کاک بارزانی زۆربەی بەهارە وەزیە هەموو سارێ زبارە شتیوان هەکە ئەمەش تاب لێکەین وەختی دەست بە چرو بڕینێکەن ئەمەش تەماشاکەین داخوا چەند چروی لێی دوورە چەندی لێ نزیکە بەقەدەر ئەو جێکە چروەکەی بایێ بکە ئەگەر دوور بی لە بە عەمەلا خوا قبوڵ ناکا عەمەلەش یە چێشی تۆ لە دوور ڕابینی ئێجا لە قەدەر تقریبا ئەو دەورەی لە قەدەر دەیەکەی چروەکەی دین ئێجا ئیدی لە بنی بەکسکەی دەست پێکەین هوردە وردە گەوراکەین هەتا گاتە سەری وەچ گەیتە سەری دیسانێ سەری گسکاکەین و بی ئاوێ نەدا ئاوێ چونکە گاوێ بدا ئەو هەموو ماندی بوونە و زبارە و هەموو مەسرەفەکەی بەلاشەتی فەقیری ئەلعانەش عادەتە هەموو ڕۆژێ دەبی جسکەچی بکوژی تۆ ئێجا ئەو ماندی بوونە و جسکەچی بکوژی تۆ خوا قبول ناکە مەسرەفەکەی بە بەلاش بڕوا. ئێجا ئەمەش پێ خۆشە ئیستیفادە چی لێ بکا. بەخۆ لە گوندی ئاکۆوە هاتیمە ئاری وەلە هەروەشی نەگۆتیمێ سەر بەخۆی هاتیمە ئاری بەرا زۆربەی لێرە بزان زبارەیە بێوێ خەرکوەت برێتێ بەخۆیان ئەچی ئاری چونکە برایەتی و خزمایەتی و بسرمانەتی لە ناو شاخی هەرما بڕەکی فەرقە کریا بەس تقریبا لێرە وەکی جارانە خەرک یارمەتی یەکدی هەرەدا. زە هیوادارم لە هەموو گوندەک لە هەموو جێیەک خەرک وەکی زەمانی قەدیم زبارە و هەرەوەزی هەبکا وەکی خۆ.